خۆشەویستانی کوردسات نیوز، سڵاوتان لێبێ. بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم پانۆرامای ئەم شەوتان پێشکەشەکەین. پرسی خزمەتکردنی شار و شارۆچکەکان لە هەرێمی کوردستان، سلێمانی وەکو شارێکی زیندوو هەمیشە خەڵک داوای خزمەتی زیاترەکا و باس لەوەش دەکرێت لە چەند ساڵی ڕابردوودا بەهۆی قەیرانی داراییەوە کەمترین پڕۆژە لە شاری سلێمانی جێبەجێ کراوە. پرسی لامەرکەزی بۆ خزمەتکردن چەند گرینگە؟ تا چەند ئەو لە ماوەی ڕابردوودا ئەو بڕە پارانەی بۆ سلێمانی تەرخان کراوە و لە پڕۆژەکاندا خەرج کراوە؟ وەکو ئەوەی باس دەکرێ ئایا دیاردەی بەرتیل و واستە و واستەکاری لە ناو فەرمانگەکان و بەتایبەتی شارەوانی کە فەرمانگەیەکی گرنگی شارە هەیە و پلانی شارەوانی بۆ خزمەتکردن و پلانی شارەوانی بۆ زیادەڕۆیی کردن و هەموو ئەو پرسیارانەی تۆی بینەر هەتە لەبارەی خزمەتکردنی شاری سلێمانی ئەمشەو لە پانۆرامادا گفتوگۆی لەبارەوەکەین لەگەڵ بەڕێز توانا کەمال سەرۆکی شارەوانی سلێمانی. زۆر سپاس کاک توانا بۆ ئامادەبوونت لە پانۆرامایە. زۆر سپاس. و ئەمەوێ بە بینەرەکانم بڵێم ئێوەش ئەتوانن لە ڕێگەی پەیجی کوردسات نیوزەوە ڕاستەوخۆ پرسیارەکان ئاڕاستەی کاک توانا بکەن، بەیەکەوە بتوانین وەڵامەکان وەربگرینەوە. کاک توانا سەرەتا ئەمەوێ لەوەوە دەست پێ بکەم، باس لەوە ئەکرێ کە لەناو فەرمانگەکانی شاری سلێمانی و لە فەرمانکانی هەرێمی کوردستانە شارەوانی فەرمانگەیەکی زیندووە، دیاردەی بەرتیل وەرگرتن و دیاردەی واستە واستەکاری هەیە، ڕاستە ئەمە؟ بەڵێ. عەرزی بەڕێزتان بکەم، سوپاس بۆ کەناڵەکەتان و سوپاس بۆ ئەم دەرفەتە. من لە سەرەتاوە من بەتوانم باس لەو کاتەوە بکەم کە خۆم چوومەتە ئەوێ دەست بەکار بووم بە پێی پلان و ئەتوانم بڵێم بە پێی ستراتیجێک و پلانێک و بەرنمەیەک لەسەر لەبەر ڕۆشنایی ڕێنمایەکانی بەڕێز جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پلانێک دانرا بۆی کە چۆن شارەوانی بتوانین بە شێوازێک لە شێوازەکان وردە وردە گۆڕانکاری تیا بکەین، وردە وردە ئەو شتانە و ئەو دیاردانەی کە بەڕێزتان باسیەکەن بتوانین کەمی کەینەوە، ئەگەر بتوانین بنەبڕی بکەین نەشتوانین با کەم بێتەوە و من زۆر زۆر سپاسی هەموو ئەو کەس و لایەن و بەڕێز و بەرپرسانە کەم کە هاوکارمان بوون لەو پرۆسەیە و هەروەها ئەو فەرمانبەرانەی هاوکارمان بوون لەو پرۆسەیە. تا ڕادەیەکی زۆر زۆر، من ناتوانم بڵێم بنەبڕکردن، بەڵام تا ڕادەیەکی زۆر زۆر ئەتوانم بڵێم لە سنووری 70% و 65 و 75 ئێمە ئەو دیاردانەمان نەهێشتووە، کەممان کردۆتەوە. ئەو سێی تر بۆ چی هێڵیتەوە بەڕێزتان؟ ئاها، لەبەرئەوەی زۆر شتی تر هەیە، زۆر شتی تر هەیە کە پێویستە بەردەست بێت، کەرەستەی بەردەست بێت، کەرەستەی بەردەست بێت لە ڕێوشوێن، لە میکانیزم، لە حەتا فەرمانبەران، بۆ ئەوی کە تۆ بتوانی فەرمانبەرانی لێهاتوو، فەرمانبەرانی خاوەن بڕوانامە بۆ شوێنی پسپۆری تایبەتی خۆی، بتوانی تۆ ئەو کارە بە تەواوەتی جێبەجێ بکەی. خوا هەڵناگرێ زۆر زۆر هاوکار بوون زۆربەیان، ڕاستە هەر هەیە، دیاردە هەر هەیە و ئێمەش کۆمەڵی ڕێوشوێنمان گرتۆتە بەر بۆ ئەو بابەتە، هەر یەکەی لەو ڕێوشوێنانە هەر یەکەی بە مەودایەک نەجاحەتێکی هێناوە یا 50% سەری گرتووە یان 25% بە شێوازێکی زۆر زۆر و هەر ئەو و ئەوەی ڕاستیش بە هەر ئەو کەرەستەی بەردەستیش بووە، یانی بە هەموو شتەکان پێداویستیەکانەوە کە نەمانتوانیەوە بەهۆی دیسانەوە قەیرانی دارایی و بەنیسبەت بەهۆی کەرەنتین و بەهۆی ئەم مەوزوعانەوە کە ڕووی یاوە سەرقاڵی شتی تر بووین زیاتر، بەڵام توانیومانە تا ڕادەیەک هەندێکی بنەبڕکردن هەن ئەوەی کە شتی گرنگ و گەورە بووە. من حەزەکەم ئەوە بە زۆر بە جوانی بۆ هاوڵاتیان پێیان ڕابگەیەنین هەتاکو ئەو سەعات و دەقیقە و سبەینێی کە من لەوێ بم کە لەوێ بووم من بە نیسبەت خۆمەوە توانم ئەوە قسە بکەم و بە نیسبەت ئەو کۆمەڵە هاوەڵەی کە هاوکارن لەگەڵمانا تا ئەو کاتە و لە ساڵانی ڕابردووەوە شتە گەورە و گرنگەکان ئێمە نزیک بووینەتەوە لە بنەبڕکردن. دیاردە گەورەکان، بەڵێ دیاردە گەورەکان، چونکە گرنگیمان زۆر پێداوە، تەرکیزمان زۆر کردوتە سەر و هەندێکی توانم ئەگەر جەناب ڕێگەی داخڵ بم تایە بۆی کە نمونە بێت بۆ هاوڵاتیان و بۆ بینەران، سپاس بۆ ئەوانیش کە گوێگرمانن. بۆ نمونە مەسەلەن پرۆسەی قەرەبووکردنەوەی لەگەڵ قەرەبووکردنەوە و ئیستملاک و ئیستبدال ئاڵوگۆڕی پێ ئەڵێن، ئەمە پرۆسەیەک بەڕاستی کێشەی زۆر زۆری تیا بووە، یەعنی بە شێوازێک لە شێوازەکان مامەڵی لەگەڵ مامەڵی لەگەڵا کراوە بە هیچ جۆرێک نە یەکسانی نە دادی کۆمەڵایەتی هیچ جۆرە مافێکی ئەو کەسانی تیا بەرپەیڕەو نەکراوە. بۆ نمونە مەسەلەن زەوی خەڵکان هەبووە لە ساڵی 2000 2002 دەستی بەسەرا گیراوە کە مەفروز بوو خاوەن. خاوەن زەویەکان یا ئەو خاوەن پشکانە قەرەبوو بکرێنەوە بە پارە بێ بە زەوی بێ. مەسەلەن هی ساڵی 2001 و 2002 نەکراوە، هی 2004 نەکراوە، بەڵام سەیرەکەی بەو واستە و بەو شێوازەی کە جەنابە باسیەکەی هی ساڵی 2016 کراوە. هی ساڵی 2016 کراوە. لە سەردەمی ئێوە یان پێش؟ نەخێر پێش ئێمە 2016 کراوە. یەکێک ناڵێم هی هەرەمیان. هی چەند کەسێکی 16 کراوە، هی 15 کراوە، 14 کراوە، بەڵام هی 2009 و 2004 نەکراوە. جا سەیرەکەی لەوە شایە سەیرەکەی زۆر جار مافی ئەوانەش بۆ یاویانە بەوانی تر. یعنی دوای کارا 16 ساڵ چاوەڕێشی کردووە، هەم مافەکەشی دراوە بە کەسێکی کە هەم نەشی دراوە بە خۆی. هەستاوین ئێمە ڕێوشوێنێکمان داناوە، سیستمێکمان داناوە، میکانیزمێکمان داناوە، هیچی ترمان نەکردووە. سوور بووین لەسەری، گوێمان لە واستە و لە زۆر و زەختکردن و ناسین و مەحسوبیەت و ئیتر چی ناوەنی تۆ ئەمانی کە باس دەکرێت گوێمان لەوانە نەگرتووە بەڕاستی. ئەگەر مەسەلەن کەسێک. داوای لێبوردنیشیان لێکەین هەمووشی مومکینە کەسانی باش بووبن بەس ئیتر ئەم دیاردەی واستە و شتانە لە سلێمانیا هەر بەڕاستی هەر ڕۆیشتووە بەداخەوە بەم شێوەیە ئێمە گوێمان لێ نەگرتوون هەستاوین لەسەر پرۆسەکەی خۆی میکانیزمێکمان بۆ داناوە ڕەبتمان کردووە بە بەرواری ڕێکەوتی کوژانەوەی ئەو زەویە ڕێکەوتی دەست بەسەراگرتنەکە ئێستا خستوتانەتە سەر بەڵێ تەسەلسولێکمان بۆ داناوە ئێستا هاوڵاتیەکە خۆی هەست بە دادێکی کۆمەڵایەتیەکە هەست بە یەکسانیەکە ئیتر قسەی ناکا لەسەری. ئێمە ماوەیەکی زۆر زۆرە خەڵک زۆر بۆ ئەو بوارە زۆر واستەمان پێ ناکا نیگەرانێ ناکا مۆزەفەکان نیگەران ناکەن ڕاستە هەر هەیە بەعزە شتێک گەر هەیە بەڵام وەکۆ نییە بۆچی چکە زانێت تۆ ڕێکەوتێک بەرواری ڕێکەوتی نەکەیەتی تاریخەکەیەتی یە پرسیارەکە گەیشتۆتە ساڵی چەند باوەڕ هەبێ لە مەدای دو ساڵێکە ئێمە ئێستا لە ساڵی 2009 کانمان نەماوە گەیانومانەتە ساڵی 2013 و 14 ئێستا پرۆسەی ساڵی 2013 و 14 وەرەگرین کە لەم یانی بۆ مەسەلەی قەرەبووەکان پێویستان بەوە نەماوە. ئەوانی کەمان تەواو کردووە مەگەر یەکێک هەنێک هەیە لە ناو خۆیانە وەکو ئەو کۆمەڵە خاوەن مافە خۆیان کێشەی کۆمەڵایەتی هەیە لە بینیانە هەنێکی ناتوانێت بێتە پێشەوە لە بینی یەکا ڕێناکەون هەندێک لەم بابەتانە هەیە هەندێک هەیە لێرە نییە خۆی نایەت هەندێکی کە هەیە تۆزێ کێشەی زەوی ماوەت هەیەە ئەگینا وەکو وەکو بابەتەکە لای ئێمە پرۆسەیەکی خۆی وەرگرتووە نازم بۆ نە کەس گلەییش ئەکا نە کەسیش واستە ئەکا چونکە ئەزانێ پرۆسەیەکی خۆی وەرگرتووە دووسێ میکانیزممان بۆ داناوە ڕێکمان کردۆتەوە و چاودێرین لەسەر زۆر باشە کاک توانا. بۆ هەروەها بۆ ئیستملاک کە ئاڵو ئیستملاک و ئیستبداد یانی کە ئاڵوگۆڕی پێڵێن ئەویش هەمان پرۆسە بەڕاستی پرۆسەیەکی زۆر زۆر نایەکسان بووە یانی من ئەتوانم تیا بڵێم داهاتێکی هینێکی زۆر یانی بڕە پارێکی زۆر بە هەدەر چووە لەویا و زۆر نابەرامبەری و نایەکسانیش هەبووە ئێمە ئەوەشمان چارەسەر کردووە و بەرامبەری وەستاوین و بەرەنگاریش بووینەتەوە و خۆشمان ڕاگریش بووین خۆمان و ئەو بەڕێزانی کە کارمان لەگەڵاکەن بۆ ئەوەی کە بتوانین نا لە نابەرامبەر بێ لە لایەنی با بڵێین حکومیەکە و پارەی زۆر باشە حکومەتیش بە هەدەر نەڕوات. کۆمێنتی کۆمێنتی و پرسیار دێت بەڵام ئەوانە هەمووی با دڵنیا بن ئاراستەی بەڕێزتیەکەم بەڵام بینە سەر پرسی زیادە ڕۆی ناو شاری سلێمانی ئێستا لە ماوەی ڕابردووە ئێمە بینیمان لە یەکێک لە شوێنەکانی شاری سلێمانی بەرپرسێکی حزبی ڤیددیوەکی بڵاو کردو کەوتی ئێمە ڕێگە نادەین ئەمە ئیشی بەرپرسی حزبی یان ئیشی شارەوانیە بۆچی ئێوە پێشتر ئەوەتان نەکرد؟ بەڵێ من حەزەکەم وە لەسەر زیادە ڕۆییەکان مەسەل. حەزەکەم ئەو پرۆسەیە ئەو شتە کە باس کرا مجرد پێویستی بە ڕێککردنەوەیەک هەیە و هەندێک زۆر جار لێک تێنەگەیشتن هەندێک جار لە هەنێ page و کەناڵوانەشەوە تەبان دەورە بینرێ لەو بابەتە ئەوە پرۆسەیەک بوو ئێمە خۆمان ئەو شوێنەمان ئینزار کردبوو. ئاگادارمان کردبوونەوە کە پێویستە ئەو پرۆسەی ئەو شتە لابچێ لەویا. زۆر جار ئێمە بۆ ئەو ڕووخاندنەکان، بۆ تێکدانەکان، نەک بۆ ئاگادارکردنەوەکان، پێویستیمان بە هێزە. پێویستمان بە هێزە. ئێمە هێزێکی تایبەت پشتیوانمانە بۆ ئەو بابەتە، هێزێکی حکوومی پشتیوانمانە بۆ ئەو بابەتە، پێکهاتوون لە لیوای بەرگرییەکی سلێمانی، سوپاسی هەر هەمووشیان ئەکەین، ئاسایشی سلێمانی، پۆلیسی سلێمانی، هەندێ جار هەنێ هێزی تریش کە هێزە تایبەتەکانن هاوکارمانە بن لە پرۆسەکە. زۆر جار سەیرەکەی ئەو هێزانە وەکو پێویست ئامادە نابن، کۆ نابنەوە. زۆر جار هەندێک لە باس و خواستەکان شتیک تری تێکەوێ کاریگەری هەیە لەسەر خەڵکیکە. ئەگینا ئەو بەڕێز بەرپرسی با بڵێین حیزبی کە چوو بۆ سەر شوێنەکە لەگەڵ هێزەکانی خۆمانا بوون. و ئێمە هێزی بەس پۆلیسی خۆمانمان لەگەڵا بوو لەو کاتە. و ئێمە ئاگادارکردنەوەمان نابێ و بۆ ئەوەی کە بتوانێ ئەویش هاوکاریەکی کردوین لە نەکا کە لەو کاتا کە بەڕێزیان قسەشەکات بەرپرسی زیادەڕەوی خۆ لە تەنیشتەوەیتی لەو کاتا هەماهەنگ بوو لەگەڵ هەماهەنگ بۆ لەگەڵمانە پێویستیشان بە خەمخۆرێک خەمخۆرێک بووە لەوانە بۆ گەر بەڕێزی خۆشی عەزیەت نەکێشێ بەسەرن تەکلیف لە زیاتر لە هێزەکانمان بۆ کۆکەنەوە چونکە هەنێ جار بن نامەوێ بیشارمەوە ئەو شتە ئێمە بەرهەڵستیمان زۆر زۆرە لەو بوارە چونکە زۆر کەس لەوانەی کە زیادەڕەویەکەن ممکنە خەڵکی خاوەن دەسەڵات و خاوەن هێز و ئەوانە بن لەبەرئەوە ئێمەش پێویستمان هەر لەبارەی بەقوەترە بۆ هەر لەبارەی زیادەڕۆی و ئەمانە شوێنی بازرگانی بوون بەڵام هەندێ هاوڵاتی لە دەوروبەر و لە گەڕەکانی شاری سلێمانیە مەسەلەن خانووی زیادەڕۆیی هەبوو ئەمانە ڕەنگە کۆمەڵی خەڵکیش بێ بڵێ من خەڵکی هەژارین مەسەلەن ئێستا بۆ نمونە جەبار ئەڵێ جەبار سلێمانی ئەڵێ ئەو خانووە زیادەڕۆیانەی لە مەلا داودن چیان بەسەر دێن؟ ئەزانی چی کاکە ئێمە کێشەیەکی زۆر زۆرمان هەیە لەو بوارە بەداخەوە ساڵانی پێشووتر ئەم پرۆسەیە زۆر زۆر ئیهمال کراوە من نامەوێ هەر مەوزوع بڵێم وەڵا ساڵانی پێشووتر وا بۆ یا ئەوە بەو شێوەیە نا ئێستا هەرە بێ چارەسەر کرێ جارێ هەنێکیان هەیە لەوانەی کە پێ ئێمە پێیان ئەڵێین بێ تاپۆکان ئەوانەی کە پێش یاسای ژمارە سێی ساڵی 2018 دەرچووە ئەوانە هەمووی بڵین تۆمار کراون و ناونووس کراون و ئەوانە ئێستا تاپۆ ئەکرێن. ئێستا تاپۆ ئەکرێن بەپێی یاساکە. ئەوانەی لە دوای یاساکەوەیە ئێمە بەرەنگاریەکەمان لەگەڵ ئەوانایە ئەوانەی کە لە دوای یاساکە چونکە ئەوانە هەندێکیان کە ڕێگرن لە ماستەر پلان و لە نەخشەی بنەڕەتی شاری سلێمانە بۆ شتی کە دانراوە و ینی پێویستی هی ئەو نیە هی ئەو شوێنە نییە ئەوە نەبێ بڕۆن بەڵام قەرەبووەکرێن ئەوەشی لە تاپۆکرێ لەسەری وا تاپۆکرێ ئەمەێتەوە باقەکەی تر زۆر لە زۆر شوێن کراوە ڕەنگە پرسیارەکە سەر باقیەکەی تر بەڵێ ئەوانە ئەوانە ئێمە هەمووی ئاگادارمان کردوون، ئینزارمان کردوون، هەندێکی زۆر زۆری شکاتی لێکراوە، بەداخەوە زۆر جار من ناڵێم هەمووی وایە، ڕاستە خەڵکی فەقیر و هەژارن کاکە ئێمەش هەر هەمان هەستمان هەیە لەگەڵیانا، باوەڕتان هەبێ لە سەرۆکی حکوومەتەوە هەتاکوو ئاخر کەس هی لایەنی حیزبی بێ هی حکوومی بێ هەموو کەسێک هەماهەنگە لەگەڵیانە بۆیان بەداخە یەنی چونکە زەرفێکیشی تێکەوت وڵاتەکە ئەم چەند ساڵە لە قەیران خۆ دەزانی کەس نەیتوانیوە گەشەیە بکە بەڵام ئەبێت تۆ چی بکەی ئەبێت تۆ یاساکەش جێبەجێ بکەی تۆ چی ئاگاداریەکەی بۆی ئەو چۆڵیکە بۆی تۆ لە ئەوی تیانە بێ کە ئەڕوخێ ڕێکخراوی مرۆڤ و بینی مرۆڤ مافی مرۆڤمان هەیە لەم لاوە هی ژنان و ئەوانە زۆر جا سێرکەری ماڵ و مناڵ و خێزانی تیا دەرگاکەی لەسەر خۆی داخستووە لە پەنجەرەکەوە ڤیدیۆیەکیش بڵاو بۆ لەو ماوەی پێشوە نایەتە دەرەوە ئەڵێ من نایەمە دەرەوە چکۆ بێمە دەرەوە تۆی ڕوخێنی هێزی ژنان هاوکارمانە بن ئەچن بیانهێن بچن لە ژوورەوە بیانهێنە دەرەوە سێرەکەی بە مناڵەکان وێنە دەرەوە ئەمانیش بۆیان ئەگرین یعنی ئێمە کێشەمان زۆر زۆرە لەو بارەیە. کەواتە حەل حەلێکتان پێ چارەسەرێکتان حەل چییە کاکە؟ حەل بۆ ئەوە لەم بابەتە ئەوەیە کە چۆن تۆ چارەسەری ئەم بابەتانە بکەی زۆر بیر لە زۆر شت کراوەتەوە بیر لە زۆر شت کراوەتەوە قەیرانی دارایی زۆر ڕێگر بۆ لەو بیرکردنەوانە قەیرانی دارایی زۆر ڕێگر بۆ لەوانە بەڵام کێشەیەکی ترمان هەیە تیایە کاکە خۆ شوێنی هەرزانیش زۆرە کە خەڵک بچێ بەڵام کێشەی ترمان هەیە زۆری لەوانە خەڵکی خاوەن نفوز یا خاوەن دەسەڵات ئەچێت بە دە پانزە لەم خانوانە دروستێکا کاکە لە چەند شەو ڕۆژێکا دروستێکا و یەت مافی ئەو شخصە هەژارە دەسەڵاتی ئەوەتان هەیە ئەو هی خاوەن دەسەڵاتەکان بڕوخێنن؟ بۆیە زۆربەی ئەڕوخێنرێ بۆیە زۆربەی ئەڕوخێنرێ و یاسایەکیش هەیە ئێمە مەجبورین پەیڕەوی کەین و یاسایە و دەرچووە و ئێمە جێبەجێکارەکەین. زۆر جار کاک توانا لەوەیە باشە لەوەیە خەڵک گلەیی ئەوەتان لێکا ئەڵێ بۆچی ناچن خانووی دەسەڵاتدارێکە یان مەسەلەن مەسئولێکە بەرپرسێکە تر خاوەن نفوزێکە وەک بەڕێزتی ئەڵێ ئەیڵێت ئەو بڕوخێنن بۆ هی هەژارێک کە زۆری زۆری لەو بابەتانەی کە ڕوخێن رێ باوەڕکە هەمووی ئەوەیە من پێ دەڵێم ئەڵێم هی وایە بە ڕیز دروستی کردووە ئەو ئەچێ ئەیفرۆشێتەوە بەو نەوعە خەڵکە هەژارەی کە تۆ جەنابە باسێکی ئەوەی کە ئەم چۆتە ناوی فەرقتان کردووە لە نێوانیانە ئەوەی کە چۆتە ناوی زەحیەکەیە بەڕاستی ئەوەی کە چۆتە ناوی ئەوەی کە غەدری لێکراوە جیاوازی کراوە خاوەنەکەی یەکێکی ترە ئێمە جیاوازی کراوە لە نێوان ئەو خاوەن دەسەڵات و خەڵکی هەژارە ئێمە بەپێی یاساکە ئێمە مامەڵەکە لەگەڵ بابەتەکایە مامەڵەکە لەگەڵ خانوویەکی زیادە ڕەوایە ئەبێ بڕوخێ. باش زۆر چاکە کاک توانا باسی پڕۆژە. هاوکاریشمان زۆر کردوون فەسڵی زستانیە وەزعەکە تەواو نییە نەخۆشی هەیە ڤایرۆس هەیە شتانە هاوکاریەکەین بەڵام هەر ئەبێ بجوڵێ هەر ئەبێ پرۆسەکە جێبەجێ بکرێ. باشە کاک توانا قسەیەک هەیە کە لە ساڵانی ڕابردوودا بەڕێزت پێش ئەوەی سەرۆکی شارەوانی بیت، بەڕێوەبەری ڕێگەوبان و ئاوەدانکردنەوەی سلێمانی بوویت، بەڕێوەبەری گشتی بوویت، کە ئەو پارەی بۆ سلێمانی هاتووە و لە 2006 ەوە تاکو 2013. ئێوە خەرجتان نەکردووە؟ ئەوەی لە بەشەکەی بەڕێزت بۆچی پارەکەتان خەرج نەکردووە؟ بۆچی ئەم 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 قسەیە لەسەر سلێمانی هەیە لە کاتێکا ئێستا دنیایەک کەموکوڕی پڕۆژە هەیە بۆچی ئەو پارەی خەرج نەکراوە؟ سێکە قسەکەم با بڵێین مەفهومەکە بیرۆکەکە خۆی ئەوە هەیە بەس فەرقێکی تایە بەو شێوەیە نییە با بڵێین پارەکان هاتووە بەعکسەوە لەو کاتە بەڕاستی بەربەرەکانی بوو پێشبڕکێ بوو لەسەر ئەوەی کێ بتوانێت زۆرترین پارە خەرج کا. ئەسڵەن لە کۆتایی ساڵی بڵین لە 14 و سیانزە و چواردا گەیشتینە ئەو ڕادەیەی کە مونافەسەیەک دروست ببێ ئەو وەزارەتەی یا با بڵێین ئەو بەڕێوەبەرایەتیە گشتیەی کە نەتوانێ ئەمساڵ 100 ملیۆنی بۆ دانراوە 100 ملیۆن دۆلاری بۆ دانراوە با وا بڵێین یا 100 ملیار دیناری بۆ دانراوە بۆ پڕۆژەکانی بۆ نموونە لەسەر بودجەی وەبەرهێنان بازەکەم ئەگەر هەشتای خەرج کردبێ بۆ ساڵی داهاتوو 80 کەمتریشیان هەیە یانو کە تۆ ناتوانی لە تواناتانیە و لە کەفاەتانە وەکو خۆت و وەکو بەڕێوبەرایەتە گشتیەکە یا وەکو وەزارەتەکە مامەڵە لەگەڵ وەزیرەکە کرا ئەوە بەکەمت کەمتریان بۆ دانا و حساب و کتابیان لەگەڵا کە گەیشتن لە ساڵی سیانزا گەیشتینە ئەو ڕادەیە بەعکسەوە لەو کاتە ئەو بڕە پارانە چونکە لە سەرەتاوە دانرا ئەویش مینێکی بەسیتە وەڵامێکی بەسیتە پلان هەبوو بودجە هەبوو دەسەڵات هەبوو یاسا و ڕێنماییەکانی جێبەجێکردنی بودجە بوو هەم یاسای بودجە هەبوو هەم یاسا و ڕێنمایەکانی جێبەجێکردنی بودجە هەبوو هەموو دەسەڵاتەکانی تیا فەراهەم کرابوو جگە لەوەی کە دەسەڵاتیش لە سەروترەوە دائەبەزی و لەلایەن بەڕێز وەزیرەکانەوە دابەزی دوایی تر گەشەی سەن لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانەوە دابەزی بەعەکسەوە ئێمە نازانم من وەکو ئەتوانم دیسان بەڕێوەبەرایەتی گشتی ڕێگاوبان و ئاوەدانکردنەوە لەو کاتە باس کەم. منیش باسی ئەو کاتی بەڕێز دەکەم. بە درێژایی نزیکەی حەو ساڵ، حەو ساڵ، شەش ساڵ بۆ حەو ساڵ ئێمە پێشەنگ بووین لە سلێمانیا کە زۆرترینمان لە بودجەکەمان خەرج کردووە کە گەشتوینەتە لە سا نەوە و لە سا 85 و لە سا 93 و گەشتوینەتە ئەو دەرەجەیە لە پێشەنگەکان و یەکەمەکان بووین لە شاری سلێمانیا و دەتوانم بڵێم دووەم و سێیەمیشمان نەبووە چونکە خەڵکی زۆر بە کەمتر لە زۆر باشە کاک خەرج کردەوە وەک هۆی خۆمان بەڵام شت کاکە شت لەبەر دەستا بوو شت لەبەر دەستا بوو ئەو کاتە کێشەی ئەومان هەبوو خەڵک فریا ناکە و کێشەی کەمی ئەندازیار هەبوو کێشەی قەڵەباڵغی هەبوو لەسەر خەرجکردنی پارەکان ئەو کێشانە هەبوون تەسامیم حازر نەبوو چکە تازە وڵات سەری هەڵەیا و تەسامی مەکرا ئەمانە نەبوو یعنی کێشەکەەوە بوو بەڵام ئەوەی کە جەنەبێ باسیەکەی کە لەو نیسبەتی 43% و 57ەکە لە چاوسە ئایا لە سا چەنی کە گەیشتووە ئەوە ئەو باسەیە کە جەنابت بەڵێ بێگومان ئەگینا باس لەو من لەو بەڕام زۆری فەرمانگەکان هەوڵی خەرجکردنی پارێکی زۆریان هەیە و تا ڕادەیەکیش سەرکەوتوو. زۆر باشە ئێستا ڕێگریەکانی بەردەمی ئێوە بۆ پڕۆژەکان چین بە تایبەتیش لە مەسەلەی ئەوەی کە هەندێ پڕۆژەی بچووک هەیە و ئێوە داهاتیشتان هەیە جارێ داهاتەکەتان چۆن چۆنی ڕێکخستۆتەوە داهاتەکەتان چەندی ئەتوانن خەرجی کەن؟ بەڵێ تەبان لە مانگی دووی ساڵی 2014ەوە کە قەیرانی دارایی دەستی پێکرد کۆمەڵێ ڕێنمایی دابەزێنرایە خوارەوە ئیتر زۆری زۆری دەسەڵاتەکانی بە تایبەت دەسەڵاتی خەرجکردنەکان دەسەڵاتی خەرجکردنەکان لە وەزارەت و لە بەڕێوەبەرایەتیە گشتیەکان وەرگیرایەوە لە پارێزگاکانیش تەبان وەرگیرایەوە تەبان ئەمە بوو بەهۆی چی بوو بەهۆی ئەوەی کە کورتهێنان کورتهێنان بەهۆی قەیرانەکەەوە هەم کورتهێنان لە بودجە هەم کورتهێنان لە دەسەڵاتە. چەند ساڵانی پێشووتر تۆزێ زۆر پێمانەوە دیار نەبوو چونکە پارە هەر نەبوو بە هیچ جۆرێ هەموو پارەیەک لە خزمەتی قەیرانەکە و لە خزمەتی بەرەنگاربوونەوەی شەڕی تیرۆریستان وابووە بەڵام تەبان ئێستا کە ئەو شتانە نەماوە خەڵک ئیتر ئاوڕی یاوەتەوە بەم دیوا و داوای پڕۆژە کە خواستی خەڵک پڕۆژەی ئەوێ کاکە جێبەجێکردنی پڕۆژەش لە هەموو فەرمانگە و بەڕێوەبەرایەتیەکی گشتی و وەزارەتێکا پێویستی بە دوو شت هەیە پێویستی بەوەیە کە تۆ تەمویل بکرێی پارە بخرێتە بەردەستت واتە پلانێ بۆ دابنرێ لەسەر بودجەی بودجە بۆ دابنرێ وەبەرهێنان بێ یا بودجەی ئاسایی بێ لەگەڵ ئەو دەسەڵاتەی بۆ جێبەجێکردنەکە ئێمە ساڵانی ئەخیر لە ساڵی 11 و دە و 11 و 12 و سیانزە ئەمەنگە دەسەڵات هەبوو کاکە خۆمان پڕۆژەکان لای خۆمان بڕیارمان لێیە هەماهەنگیمان ئەکرد لەگەڵ مەسەلەن پارێزگا هەماهەنگیمان لەگەڵ وەزارەتەکەی خۆمانا بە ئەکیدی ئەکرد بەڵام عانێکمان ئەزانی جارێ پڕۆژەی هەنووکەیی و پێداویستی خەڵک و صیانەکردن و ئەوانەی کە ئاوا خەڵک بەڕاستی ئێستا گیری خواردوە بەدەستیەوە پڕۆژە بچووکەکان من خەڵک بە دەست پڕۆژەی گەورەوە گیری نەخواردوە خەڵک مشکیلەی نییە شەقامی سە مەتری ڕاستە زۆر گرنگە ئەوە پێڵترێ ستراتیجی بەڵام ئەمە لە هی خودی کۆڵانەکەیان نییە وەکو قڕ و چڵپاوەکە و ئاو ئاوەڕۆکەی کە نیەتی. وایە؟ ئەمانە پرۆژەی بچووکتر بوون کاکە هەر لای خۆمانەوە دەسەڵاتەکەمان نەبوو یەکسەر لەو پارەی بۆمان تەرخان کراوە دەسەڵات جێبگرێ و ئاگاداری وەزارەت دەکرا ئاگاداری پارێزگا کرا کە ئەم شتە جێبەجێ کرێ دواییش تاوتوێ و محاسبە ئەکراین لە میزانیەکە. ئێستا چۆنیە؟ ئێستا ئەمانە هیچی نەماوە کاکە. ئێستا ئەمانە هیچی نییە هی ئەم چەند ساڵەی پێشووی چی نەبووە تازە بە تازە ئێستا تازە لە ساڵی بڵین ئێستاوە تەبان ئەو لە سا نیسبەتی داهاتەکەی خۆمان کە لە سا حەڤە بوو 20 بوو بوو بە حەڤە ئەوە هەر ساڵێک و شتێکە ساڵ و نییەکە وەستێنراوە هەر نەما تەبان ئەوانەی کە لە کۆکراوە شا هەبوون هەر نەمان نەمان ئێستا بۆمان دانراوەتەوە کراوە لە سا بیستەکە حەڤەکە ئێستا بۆ بە لە سا پانزە. بە تەقریبی داهاتی مانگێکی شارەوانی سلێمانی چەندە بە؟ کاکە هیچ شتێکی ئەو تۆ ناکا کە تۆ لە سا پانزەکە وەرگری. نا بە عام بە مەجموع. وەکو نەکا لەوانەیە مەسەلەن ئێستا تۆزێک داهات بەرەو باشتر ئەڕوا سەبەب ئەوەیە کە ئێمە لایەکی کاتەکان بە شەو و بە ڕۆژ خەریکی ڕێکخستنەوەی ئەو بوارەین هەم بە ئەلیکترۆنی کردن هەم بە ڕێکخستنەوە هەم وەدەستهێنانی زانیاری. وەدەستهێنانی بە نیسبەت شارەوانی سلێمانیەوە بەڵێ زۆریکی داهات ئەسڵەن هەر نەبووە تا کۆکرێتەوە یانی دیار نەبووە تاکو تۆ بچی وەریگری. ئێستا ڕێکخراوەتەوە. زۆری زۆری چەندین ئەتوانم بڵێم بە سەدەها و توانم بڵێم بە هەزاریش کە ئەم مڵکانە هەمووی دۆزراونەتەوە ئێستا داهاتی وردە وردە یەت لەوانەیە ئێستا مەسەلەن مانگانەیەک مانگەیەک وەکو داهات تەسەورەکەم وردە وردە گەر وا بڕات تەجاوزی مەسەلەن ملیارێک دینار بکا یانی بۆ ساڵەکە بتوانی لەو ملیار دینارەیەوە توان چەندی خەرج 15 و 15 لە ملیار و شتێکە تەسەورەکەم بڕوا بەرەو زیاتر لە 15 و 16 وردە وردەش چونکە ئەو ڕێکخستنەوەی کە تۆ کردوتە وردە وردە لەوانەیە پاش شەش مانگ ساڵێک وردە وردە بەرهەمەکەی یەتەوە بۆ ناوە ئەمانە لە سا پانزەی بۆ ئێمە لە سا پانزەی توان خەرج کەن. 100 ملیۆن دینارێ دەبێت لە مانگێکا بڵین لە هی لە یەکی حەوتەوە بۆمان حساب کرد. ئەمە ڕێگری لێکردوون دەستی گرتوون بۆ جێبەجێکردنی هەندێ پڕۆژە؟ ئەی چۆن؟ ئێستا داهاتەکە هاتووە دەسەڵاتەکە دراوە کە لە یەکی حەوتەوە بۆمان دابنێن هی ئەم چەند مانگە لەوانەیە گەشتبێتە 700 ملیۆن دینارێک کە بەشی لە تە پڕۆژەیەکی مامناوەندیش ناکات بەڵام باشە بڵێ بۆ هەندێک سیانەکردن و شتی وردە وردە پڕۆژەی ناو هەندێکی ناو گەڕەکەکان ئەوانە شتێکی پێ جێبەجێ کرێ گینا لەو لە سا پانزەیە شتێکی ئەوتۆ ناچنینەوە تەنها تۆزێ سیانەکردن و کڕینی هەندێ پێداویستی و چاکردنی کارگە و ئەم نوعە شتانە. جەزرە وەسەتیەکان خەمێکە. بۆ پڕۆژەی گەورە نابێ بۆ پڕۆژە نابێ. بەڵێ بۆ سیانەکردن و ئەمانە بۆ مەسەلەن. ئێستا ئێستا دەستی پێکردووە. دەستی پێکردووە جەزرە وەسەتیەکان یەکێکە لەو خەمانەی کە هەم سیمایەکی جوان بەڵام زۆر جار پرسی ئاودان و ئەمانە دێتە پێشەوە ئێوە ئێستا دەسەڵاتی ئەوتان هەیە مەسەلەن؟ بەڵێ ساڵی پار 5 ملیار و 700 و کەسر ملیۆن دینار کە حیسەی سلێمانی بوو بۆ ئەو بابەتانە ئێمە نەگەیشت بەدەستمان نەگەیشت زۆر هەوڵدرا بەڕاستی لە هەموو شوێنەکانەوە ئەم ساڵی شەتاکو ئەم دەقیقەیە نووسراوی تایبەتی خۆمان کردووە جەختمان کردوێتەوە لە هەموو شوێنەکان کە ئەم ساڵە بێ تر فریامان کەون جگەر ساڵی پار هەرچۆنێ بێک تۆزێ ڕامان کێشا خۆتان ئەزان ئەم ساڵ بارانیش کەم بووە ئەگەر بێت و ئەو بودجانە بەدەستمان نەگات لە زووترین کاتا بەڕاستی هەمووی ئەم ساڵ وشکەکەن و تووشی زەرەرێکی گەورا بین و ئەو هەموو پارانەی کە ساڵی پار و پێرار و لە ئەسڵی پرۆژەکەشا کە دروست کراوە بەڕاستی هەمووی لەدەست دەچێت. زۆر باشە ئەی پرسی لامەرکەزی بۆ شارەوانی سلێمانی بۆ شارەوانی بۆن لە هەولێر ئەنی مقارنەی کەین بە هەموو شارەکانی هەرێمی کوردستان چەند گرنگە بۆ ئێوە بۆ نمونە گەر لە لامەرکەزی بە یاسا دەسەڵاتتان هەبێ وەکو ئەوەی کە خۆت بەڕێزت بەراوردەکەی لەگەڵ ئەو ساڵانەی کە دەسەڵاتتان هەبووە. بەڵێ کاکە پرسی لامەرکەزی خواستی خەڵکە خواستی خەڵکەکەیە لەبەر پێداویستیەکان ئەگەر پلان لەوانەیە پلان و بودجەی ساڵانە و کە هەموو ساڵێک لە وەزارەتەکانەوە چووە دارایی و وەزارەتی پلاندانان و ئەنجومنی وەزیران و لە پەرلەمان مناقەشە ئەکرا پڕۆژە بە پڕۆژە قسەی لەسەر ئەکرا و پەسند دەکرا ئەگەر ئەمانە بێتە کایەوە ساڵانی پێشوو ئەمانە هەبووە بۆیە پێداویستی نەبووە بەڵام ئێستا ئەمانە هیچی نەماوە نەماوە چەندین ساڵیشە نییە ئێستا لە ئەتوانم بڵێم لە هی خەڵکا نەماوە پێداویستیەکان زۆر زۆر بووە ژیان بەردەوام بووە بەڕێزت وە خۆت وە خۆت پێداویستیەکان ئەگەر خۆت بەراورد بکەیت بەڕێزت کە بەڕێوبەری گشتی ڕێگەوبان و ئاوەدانکردنەوە بوویت کە ئێستا سەرۆکی شارەوانیت ئەو وەختە دەسەڵاتت هەبوو ئێستا گەر نییە ئەگەر ئەم شتە نەیەتەوە بەڵێ ئەگەر ئەم شتە دەسەڵاتە نەیەتەوە بەڵێ بێ لامەرکەزی ئەگەر بتوانرێت لامەرکەزیەکە وەربگریت و جێبەجێ کرێ بەڕاستی تر هەر چارەسەری یەخیرە بۆ ئەو بابەتە. ڕێگریەکان چین لامەرکەزیەکە چی بووێتەوە کاکە ئەو بودجەیە و ئەو دەسەڵاتەیە کە باسمان کرد. ئەو بودجەیە ئەو دەسەڵاتەیە لەگەڵ بڕگەی یاساییەکانی. ئەو دەسەڵاتی کە بە تۆ ئەیدا لە ڕووی یاساییشەوە، ئیتر ئەو کاتە تۆ توانی پێداویستیەکانی خۆو جێبەجێکەی. بەڵام ئەگەر تۆ دەسەڵاتت بەنێ، دەسەڵاتی کارگێڕی یا تەنانەت یاساییشت بنێ، بەڵام ئەگەر پارەکەی لەگەڵا نەبێ، بودجەکەی لەگەڵا نەبێ، هەر تۆ هەر هیچت بۆ ناکرێ. بەڕاستی هیچ کارێکە بۆ ناکرێ. یا تەنانەت تۆ پارەو بۆ دانێ، دەسەڵاتی کارگێڕی و یاسایی نەبێ، خۆ هی خەرجکردنی نەبێ، هەر عەینەشت هیچت بۆ ناکرێ. یەعنی ئێستا بۆ نموونە ئەوەی کە کاک توانای نیگەران کردبێت وەکو سەرۆکی شارەوانی چی بۆ دەسەڵاتتان نەبووبێت و مەسەلەن بە دیار تۆ لەبەرچاوی تۆ پڕۆژەیەک بچووکیش بێت مەسەل یان سیانەیەک یان حاڵەتێک پارە و لەبەر دەستانە بوو و دەسەڵاتیشتان نەبووبێت. کاکە دەسەڵات زۆر زۆر کەمە من عەرزی بەڕێزتانم کرد لە ساڵی مانگی دووی ساڵی 2014 ەوە ئەو دەسەڵاتانەی کە ڕاکێشراوەتەوە هەتا ئێستا نەهاتۆتەوە خوارەوە ئێمە نە دەسەڵاتی جێبەجێکردنی پرۆژە هەیە نە پارەکەش هەیە پێی جێبەجێ بکەی ئەگەر بێت و ئەمانە نەیەت ئیتر ئەوە حاڵەکەی کە تۆی بینی بۆیە سەیرەکەی چەند ساڵە بێ تۆ ناتوانانی پرۆژانە بکەی پرۆژەی ستراتیج و گەورە دەستخۆشی لە هەموو لایەک و هەچ وەزارەتێک توانی بێتی هەچ سەرۆکایەتی بێت ئەنجومەنی وەزیران دەست خۆشی لە هەموو لایەکەکەن ئێمەش خۆ ئێستا وا ئەڵێین بەڵام ئەوە تا پرۆژەی شەقامی 100 متریشمان هەیە کە پتر لە 400 ملیار دیناری بۆ دانراوە یعنی خۆ ئاوایە شتەکان بەڵام ئەوەی کە بۆ بەردەستی خۆتە و تۆ بتوانی خواستی خەڵکەکەی ڕۆژانەی خواستی ڕۆژانەی خەڵکی پێ دابین بکەیت و پێی جێبەجێ بکەیت ئەوە لە بەردەستانە نەوەکو دەسەڵاتی جێبەجێکردنەکە نەوەکو خەرجکردنەکە. زۆر باشە هەماهەنگیتان لەگەڵ وەبەرهێنەرەکان بەتایبەتی کە بۆنمونە لە وەبەرهێنان کەسێک داوای پڕۆژەیەکا لەگەڵ بازرگان و دەوڵەمەنەکان کە بیانەوێ لەم شارەیا شتێ بکەن لە دابینکردنی زەوی لەمەیا تا چەند عەدالەتان بەرپا کردووە؟ بەڵێ ئێمە بۆ پڕۆژەکانی وەبەرهێنان لێرە مەسەلەکە فەرقەکە چونکە پڕۆژەکانی وەبەرهێنان تۆ پێویستی بە دەسەڵاتی کارگێڕی و یاسایی هەیە بەڵام تەمویل و بودجەکەی ئەوە لەلایەن وەبەرهێنەرەکە خۆیەوەیەتی بۆیە سەیرەکەی لەویا لەو حاڵەتە مەسەلەکە زۆری فەرقە. چۆن؟ ئێمە چەندێک لەمە هاتوینەتە دواوە لە بوارەکەی ترە کە باسمان کرد بەس لەم بوارە ئێمە زۆر چوینەتە پێشەوە لەویا بەڕاستی دەسەڵاتی بەردەستەکە هەیە حازرە بۆ ئەو بابەتە لەگەڵ وەبەرهێنەرەکانە و لەو باوەڕام ئێستا هەم لەگەڵ کۆمپانیاکانە لەو باوەڕام هەچ کەسێک ئێستا بە ناو شاری سلێمانیا بە ئۆتۆمبیلەکەی گەر پیاسەی نیو سەعات سەعاتێ بکا ئەتوانم بڵێم هیچ شەقامێک نییە چەندین بینای بازرگانی بەمبەر و بەوبەرا تیا دروست نەکرێت کە ئەمە لە ساڵانی پێشوا بەدی نەکراوە. میکانیزمی ڕێکوپێک دانراوە بۆ مۆڵەتەکان کە پێیان ئەدرێ. ئاسانکارییەکی زۆر زۆرمان کردووە لەو بوارە کە بتوانین ئەو کەسە خواستەکانی خۆی باشە کاک توانا لە دروستکردنی بیناکانا تا چەند ڕەچاوی ئەوەتان کردووە کە مەسەلەی پارکینگ لە ناو بیناکان هەبێ مەسەلەن بینایەک دروست دەکرێت ئەکید ئەبێت بە پرۆژێکی بازرگانی یان بینایەکی بازرگانی ئەو کەسە ئۆتۆمبیلی هەیە ئێستا ئۆتۆمبیل لە زۆر لە شەقامەکانە لە توی مەلیکا مەسەل لە ئۆرزیا لەو شوێنانە خنکانێک دروست بووە لە هاتوچۆیە مەسەلەن بیکەن بە مەرج ژێر زەمینەکەی بکرێ بە پارکین مەسەلەن. تەبعەن ئەوە ناحیەی هەندەسی دەورە بینێتیایە. ئێوە بیکەن بە مەرج وەک شارەوانی بەڵێ سەلامەتی و هەندەسیەکە دەورە بینێ لەسەر بڕی پارچە یانی ڕووبەری پارچە زەویەکە لەویا دەورە بینێ و هەروەها شەقامەکە. ئێمە هەندێکی لەوانە ئیلزاممان کردوون کە وەکو چۆن ئەڵێی پارکی هەبێ لە ژێر خۆیا بەس ئەمە بە شێوازێک ئەبێت کە ڕووبەرەکەی ڕووبەری بچووک نەبێت چونکە ڕووبەری بچووک ئەو ناتوانێ ئەوە جێبەجێ بکات تیایە. لەوانەیە لە ڕووبەری 400 مەترا کەمتر نەبێت لەوانەیە بتوانێ ئەوە جێبەجێ بکات بەڵام لە ڕووبەرێکی کەمترا لەوانەیە نەتوانێ ئەوە بکات. هەستاوین چیمان کردووە؟ هەندێکیمان ئیلزام کردووە بە وەرگرتن یا کڕینەوەی زەویەک لە تەک خۆیەوە لە تەنیشت خۆیەوە بەڵێنامەمان لێ وەرگرتوون بۆ ئەو بابەتە هەیە بینای کۆنیش بووە بینای کۆنیش بووە کە ئێستا ئەیەوێ نۆژەنی بکاتەوە تازەی بکاتەوە و بڵین باڵەخانەیەکی بێ ئەوەشمان هەر کردو بە مەسەری کە بێ بەڵێنامەی بێنێ کە چ زەویەک بەکارێنێ بۆ بابەتە مەسەلەن هەتا ئەوەنە ساڵ هەتا ئەوەنە ساڵ هەندێکیش وەکو وتمان وەکو پارک لە ناو خۆیان هەندێکی کە کۆمەڵگا هەیە کۆمەڵگا ینی بڵێنەوە مەنتیقەیەکە هەمووی تیجاریە و باڵەخانەی زۆری تیا دروست دەکرێ و تۆش ناتەوێ ڕێگری بکەی لە دروستکردنی ئەو باڵەخانانە بۆی کە بتوانرێ حەرەکەی پارە دروست ببێ و هاوڵاتیان هەلی کار بڕەخسێ و ڕێنمایی و با بڵێین ڕۆشناییمان هەیە بۆ ئەو بابەتە هی بەر بەڕێز بەرپرسەکان کە بتوانین ئاسانکاری بکەین بۆ ئەو بابەتانە هەڵەسین چیمان کردووە وامان لێ کردووە لە شوێنی نزیک ئەو شوێنانە کە پارک دروست بکرێ ئەمە ئێستا ڕاستە زۆر دیار نییە ڕاستە زۆر دیار نییە هەندێک کێشەی تریشمان هەبوو نامەوێ ئێستا لێرە ئەوە ئیسارەکەم ئینشەڵا بەرەو حەل بوون ئەچێ بە نیسبەت سەنتەری شارەوە کە هەندێک بڵێن ڕێگری هەیە لەو بوارانە ئێستا وردە وردەوە چارەسەری کێشەکان بکرێتە سەیرەکەی لەوانەیە چەند باڵەخانەیەک هەبێ بچوک بچوک بن. یان مەسەلەن شوێنەکە قەڵەباڵغ بێ نەتوانرێ پارکی تیا بکرێ لە خۆیا، بەڵام سەیرێکی لە خوار ئەوە لە نزیکەوە باڵەخانەیەک دروست دەکرێ بۆ ئەو بابەتە یا ساحەیەک دروست دەکرێ بۆ ئەو بابەتە، ئێمە ئیلزامێکەین کە بیکا بەوە لانی کەم بۆ چەند ساڵێ. پێشتریش هەر تۆزێک لەمە بەکارهێنرا، دیسانەوە وەزعی قەیران و شتە ئەمانەی تێکا. ئەگینا باڵەخانە کۆنەکان، بینا کۆنەکان کە ڕووخێنرا تا ماوەیەک وابوو چەند ساڵێک ئەبوایە هەر بیکردایە بە پارکی سەیارە ئنجا ڕێگەیان پێیا بۆ ئەو بابەتانە. هەندێ لە کۆمێنتەکان بۆ بەڕێز ئەخوێنمەوە. خالید عەلی ئەڵێت، کەی خەدەمات بۆ 36 و چلەکانی چوارچرا ئەکرێت؟ کاک هەمووی پەیوەستە بە چیەوە؟ هەمووی پەیوەستە بە مەسەلەی بودجەکەوە. بەڵێ. هەمووی پەیوەستە بە مەسەلەی ئەو بڕە پارەی کە ئەخرێتە بەردەست. ئەگینا پلان هەیە بۆ هەر هەمووی ئەتوانم بڵێم دەرخستەی ئەمەیان ئەم کەڕەتە ئەڵێم زۆربەیان یان نیوەیان زیاتر دەرخستە و شتی هەمووی حازرە تەسامیم زۆری حازر کراوە بەڕاستی کەس لەویا کەمتەرخەمی نەکردووە بەڵام ئیتر چاوەڕێی هاتنی پارەکان ئەکرێ لەسەر بودجەی ئاسایی بێ لەسەر 15% بێ پرۆسەی زەوی فرۆشتنمان هەیە تۆزێک ڕێککردنەوەیە کراوە لە ناو هینەکە لە ناو ڕێنماییەکانیا ئەگەر بە دەستمان بگاتەوە بە تەواوەتی و بتوانین ڕێک زەوی فرۆشتن بکەین بەڵێ تەسحیە بە زەویەکە ئەین هی شارەکە ئەیفرۆشین زەوی ڕوکن و نایابی پێ ئەڵێن ئەفرۆشرێ بە زیادکردنی ئاشکرا بە شێوازێکی یاسایی بۆ ئەوەی کە پارەکەی بەردەست بێ کۆکرێتەوە پرۆژەی جۆراوجۆری ئا لەو بابەتانەی پێ جێبەجێ بەڵێ. کرێ پرۆژەی خزمەتگوزاری. ڕزگار ئەحمەد ئەڵێ، دەروازەی عەربەت سلێمانی بۆ ناو شار هیچ سیمایەکی شارستانی پێوە دیار نییە، پێویستی بە ڕێکخستن و جوانکارییە، بۆ نموونە مەسەلەن لەگەڵ ئەو سەرمایەدار و بازرگانانەی کە لەوێ مەسەلەن کۆمەڵێک بینای تیجاری ئەکەن مەسەلەن ماستەر پلانێک یان شک دیزاینێک هەیە کە مەسەلەن داخڵی شارە بیت ئەوان بتوانن هەماهەنگتان بن؟ بەڵێ کردوومانە کاکە ئێمە کردوومانە بەڕێز پارێزگای سلێمانی هەر کردویانە ئێستا بچۆ سەیری با بڵین ئەو دوڕیانەکەی بڵین تانجەرۆ عربەت و سلێمانی بکە سەیرەکەی زۆر زۆر فەرقی کردووە لەلایەن وەبەرهێنەرێکەوە سوپاسی ئەکەین و دەستی خۆش بێ لەسەر بودجەی خۆی جێبەجێی کردووە لەگەڵ وەبەرهێنێکا لەسەر هەندێک پرۆژەی وەبەرهێنان ڕێککەوتن کراوە کە ئەو بڵین دەروازەیە بتوانین جوانی کەین وەکو چۆن دەروازەی بڵین تاسوجە سلێمانی ئەویش بەو شێوەیە جوان کرێ و ڕێک و پێکرێ هەوڵێکیشی بۆ دراوە لە هەندێک ڕۆ چاکراوە ئێستا هیتر ماوە لەوانەیە لەم مەوسمە ئەوەش دەست پێ بکرێت لەم وەرزی بڵێین کارکردنی بەڵێ تازە. گوندەکانی دەوروبەری سلێمانی ئەوانەی کە نەکەوتوونەتە ناو ماستەر پلان و ناو نەخشەی شارەوانی سلێمانیەوە ئەوانە هەر پەیوەستە بە بودجە و هەبوونی پارەوە؟ ئەوش پرسیارێکی ترە. تەبعەن ئەوانەی کە لە دەرەوەی ماستەر پلانی سلێمانین ئەوە لای بەڕێوەبەرایەتی گشتی شارەوانییەکانە کە ئیتر ئەچێتە سنووری ئەوانەوە و یاخود با بڵێین ئەچێتە سنووری ناحیەکانەوە. بەڕاستی من ناتوانم زۆر قسەی لەسەر کەم بە دڵنیای ئەوانیش هەمان کێشەی ئێمەیان هەیە لە ڕووی بڕە پارەی دانراو و دەسەڵاتەکان. زۆر باشە کاک توانا ئەو پڕۆژانەی کە لە شاری سلێمانی هەیە یان لانی کەم لەو قەیرانەیە توانیوتانە چەند پڕۆژە بەگەڕ بخەن مەسەلەن بە هەماهەنگی لەگەڵ وەبەرهێنەکان بێ بازرگانەکان بێ سەرمایەدارەکان بێت مەسەلەن؟ بەڕاستی ئێمە گەڕاوین بۆ ئەو پڕۆژانەی کە زۆر یانی کە بتوانین کە لەگەڵ وەبەرهێنا بە هەماهەنگی بیکەین گەڕاوین بۆ شتانی کە زۆر پێداویستی خەڵکن و زۆر ساڵیشە یانی زۆر فەرامۆش کراوە مەسەن یەکێک لەوانە تەبان با بزانی بەڕێزتان نە یاسا و نە ڕێنماییەکی ڕوون و ئاشکراش نییە بۆ ئەو هەماهەنگیە. بەڵێ یاسانی یانی. بەڵێ ئێمە زۆر بە حەزەرەوە تەعامولی لەگەڵاکەین زۆر بە حەزەرەوە تەعامولی لەگەڵاکەین بەڵام هەندێکمان هەر کردووە کە ڕازامەندی هەندێک شوێن و لایەنەکانی و ئاگاداری پارێزگای سلێمانی و هەندێک شوێن لەمانەمان کردووە. ئێستا مەسەلەن بۆ نموونەیەک ئەیخەمە بەردەستت کە لە ساڵی 2012 وە ئەو پیشەوەرانەی کە لە شاری سلێمانیە ئاگاداریان کردوون کە شوێنەکانی خۆیان چۆڵ کەن کە لەبەرەوە ئیتر ئیشی پیشەگەری لەویا وەکو فیتەر و ئاسنگەر و دارتاشەوە نەما شوێنی تریان بدەنێ لە ناوچەی پیشەسازی دوو بەڵام سەیرەکەی شوێنەکەیان دراوەتێ بەڵام شوێنەکەی بە تەپۆڵکەیەکەوەیە لە نشێویایە هیچ سیمایەکی وای تیا نیە کە خۆی شوێنێکی چاک و ڕێک و پێک بێ بۆی ئەمیش بتوانێ بچێ گەڕاجێکی خۆی یا سنگەرخانەیەکی خۆی لەویا دروست بکات تەبعەن لەسەر ئەرکی خۆیان دروستی کەن بەڵام تۆ بەس شوێنەکەی ئەدەیتێ لەبەرئەوەی لەوێ هەڵکەنیوە لەوێ لە شوێنی خۆی هەڵگرتووە هێناوتێتە ئەملا ئێستا ئەوەش ئێمە دیسان لەگەڵ پەیوەند وەبەرهێنێکە بەڵێ لەگەڵ وەبەرهێنێکە ئێستا هەماهەنگی لەگەڵا کردو خۆی خۆی ئەچێ لەسەر ئەرکی خۆی ئێمە بە پێی دەرخستە و سەرپەرشتیکردنی سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئەوە ماوەی چەند مانگێکە دەست بەکار بووە، ئێستا ئەو زەویانەمان بۆ تەختەکەن. ئاوەڕۆ کە کەس دەرەقەتی نایە، یانی وەکو هاوڵاتی دەرەقەتی دروستکردنی ئاوەڕۆ نایە، بەڵام لەوانەیە تۆ بڵێی کارەبا کاچیە مۆلیدەیەک دانێ یا مۆلیدەیەکی گەڕەک دروست دەبێ ئەیکات بوان تابینەکە یاخود بڵین تانکەرێکە گەڕەیەکی تانکێکیان داناو ئاویان بۆ پڕەکە بەڵام ئاوەڕۆکە بەو دروست ناکرێ. ئێمە ئێستا هاتوین ئاوەڕۆکان دروست دەکەین و خەتەواتی چاکیش بڕاوە لەو بوارە و دەستخۆشیشی لێکەین و تێکەڵە ڕێژەکەی بۆکەین بۆی لە قوڕ و چڵپاو نەجەتیان بێ چ کۆنەکان کە وەریان گرتووە چ زەوی تازەش فەراهەمەکەین کە وەکو من ئەگادار بم لەوانەیە نزیکەی 300 چوار کەس کەسێک کە بڵێن لە لیستا ناوی تۆمار کراوە و ئەوراقی حازرە و ڕاگواستنی بۆ کراوە هەندێکیان وەریان گرتووە هەندێکی زۆری ماوە کە وەری نەگرتووە ئینشەڵا لەوانەیە بگەینەوە هاوین ئێمە ئەوە چارەسەر کەین ئەو پیشەوەرانە کە چەند ساڵە هەمووی لە هەلی کار کەوتون چکە هەست پیشەوەرێ دەست بەکار بێ خۆ دەزانی دوو کەس سێ کەس لەگەڵ خۆیان یا لەوانەیە 10 کەس لەگەڵ خۆیان بەگەڕەخە ئینشەڵا بۆ هاوین ئەوە توانین ئەو پرۆسەیە ببینین. کاک توانا بەهمەن عەلی ئەڵێ شەقامی نێوان شوقەکانی گۆیژە بۆ بەرزایەکانی قەیوان یان کازیوەی یەک بۆ کازیوەی دوو زۆر خراپە و ڕووناکیشی نییە، هیچ پلانێک هەیە بۆ ڕێکخستنەوەی ئەم ڕێگا و سیانەکردنەوەی؟ وەڵی سیانەکردن ئێمە بە بەردەوامی تەبان خۆتان نەزانن فەسڵی باران بارین فەسڵی بکە باران بارێ ئەوە تەبان زەرەر لە هەموو شتێکەیە و ناتوانێ ئەو بڕە پارانە بەو کەمیی خۆیەوە ناتوانین بە هەدەری بین هەرچەندە جۆرە قیرێکی تریشمان بەکار هێناوە کە خزمەتی زۆر شوێنمان پێکردووە بە تایبەتی شوێنەکانی کە زۆر گرنگە و چاڵانەی کە زۆر تێکەوتون بەڵام ئیتر خۆ دەزانی وا ئیتر سەرما نامێنێ بۆی کە بتوانی پرۆسی لە پلانتانە بەڵێ هەر بەم نزیکانە لەم چەند ڕۆژی داهاتوە ئیتر دەستەکەینەوە بە حملەی چاکردنەوەی ئەو شەقامەکانەوەی کە باران و لافاوانە زەرەری لیاوە باکی دیوانی ئەوانیشی تێکەی بە نیسبەت ئەوە بە نیسبەت ڕووناکیشەوە لای کارەبای. زۆر باشە کاک جەباریش کاک محسینیش ئەڵێ پرسیارێک لە کاک توانا شەشەکانی تاڤگە ئاوەڕۆ لە پلانا هەیە ئینجا خانەی ئاژەڵانی لێ تا ئەو شوێنە تا ئێستا لانەبراوە. ئەوە تەبان سوپاسی ئەکەم دەستی خۆش بێ ئەکید هەموو شوێنەکان لە پلانا هەیە وەکو باسیشم کرد زۆربەی زۆریشیان دەرخستەی بۆ ئامادە کراوە و نەبێ هەر لە پلانا دانرابێ و ئێمە ئێستا ئێستا حالیەن لەسەر بودجەی فرۆشتنی زەوی و لەسەر بودجەی ئەگەر هەبێ لە پلانە وا خەریکی تەنزیمی قەوائیمین یعنی بڵین لیست دانێن و ئەنێرێ بۆ وەزارەت چکە تا ئێستا دەسەڵاتەکان نیە بۆی ڕەزامەندی جێبەجێکردنەکە وەرگین ئەجا دوایی لەسەر فرۆشتنی زەوی بێ لەسەر داهات بێ ئێمە توانین وردە وردەوانە چارەسەرکەین و هەوڵەین زیاتر بڕۆین بۆ عادەت بۆ شوێنانی کە کەمی تێچێ یا بەشێکی بۆ جێبەجیەکەین بەڵام ناچین بۆی قیرتاو کەین، بەڵام لەوانەیە ئاوەڕۆکەی بۆ نەجات دەین، لەوانەیە تێکەڵەکەی بۆ بکەین، ئەوانە بکەین بۆی زۆرترین خزمەتگوزاریەکە زۆرترین هی خەڵک بگرێتەوە بۆ ئەو بابەتە. ئەمێنێتەوە ئەوەی تەوزیعەکەم بەسەر گەڕەکەن. بەڵێ ئەمێنێتەوە ئەوەی کە باسێکی لەسەر مەسەلەی گەوەڕەکان، ئەوەش هەر مەسەلەیەکی زۆر زۆر گرنگە بەڕاستی لە لایەن بەڕێز پارێزگای سلێمانی و بەڕێز قایمقامی سلێمانیەوە بە هەمانگی لەگەڵ دائیرە فەرمانگە پەیوەندیدارەکانە چەندین کۆبوونەوە کراوە کە بۆی بگەین بە دەرەنجامێک بەوەی کە ئەمانە بەرەو کوێ ڕاگواستنەکەیان بۆ بکەین، شوێن هەیە تۆزێ ڕێناکەون لەسەری، شوێنی تازەمان هەیە لە شوێنی تر لە لەسەر سنووری ماستەرپلان دامان ناوە کە ئەو شوێنانە بکرێ و لەو باوەڕام ئیشەڵا لەم چاوەڕێی مەسەلەی سەرما و بارانوانەش ئەکرا ئەگەر چاری ناچار بێ ئەگەر بە زۆری زۆرداریش بێ بێ و یاسا و ڕێنمایانە جێبەجێ کەین نابێ و گۆڕان لە شاری سلێمانی هەبێ. کاک جەبار یەک دنیا کۆمێنتی نووسیوە ئەڵێ هەرچەندە باسی زیادەڕۆیمان کرد ئەڵێ ئەو خا ئەو خانووە زیادەڕۆیانەی کە لە دوای ینی ساڵ 2019 دروست کراون ئەمانە ئەکەونە بەردەم لابردن و ڕوخانن؟ بەڵێ. بەڵێ کاک جەبار ئەوە وەڵامەکەت وەرگرت. بۆ گەڕەکی مەلا داود دیسان دیارە خەڵکێکی زۆر لەوێ خزمەتگوزارین ئەویش هەر ئەتوانن بەو زەویە نایابانەی کە ئەڵیت یاخود ینی پرۆژەی تیا جێبەجێ بکرێت. سێکە کاکە جارێ ئەو گەڕەکانەی کە زیادەڕەو بێ هیچ یاسا و ڕێنماییەکی خزمەتگوزاری نایانگرێتەوە. بەڵێ. ڕاستە هەر بۆیان کراوە بۆیان کراوە کارەبایان بۆ چۆک و مرۆڤێک کە مافی هەبێ کارەبای بە دەستگا ئەویان هەر بۆ ڕۆشتووە بە زاهیریش بێ هەنێک ئاوە ڕۆشت هەر کراوە خۆیان کردویانە ڕێگەمان پیاون هەندێکی خۆیان هەستاون کردویانە بۆ ئەوە بەس لەبەرەوەی کە یاسا و ڕێنماییەکان ڕێگە نایە بە گەڕەکێک شوێنێک کە تۆ بە زیادەڕەو دروست کرابێ کە تۆ بچی پرۆژەی خزمەتگوزاری بۆ بکەی بۆ لەبەرەوەی تۆ بە حساب لایە بی ئیتر بۆچی ئەم بڵین زۆر سەرفکردنە لەویا بێ یەکێک لەو پرۆژانەی کە زۆر باسی ئەکرێەوە زۆر بوو بە جێی مشتومڕ پرسی شەقامی ئۆتۆبانی بابانە یان شەقامی 100 مەتری سلێمانی 100 مەتریەکە بەچی گەیشتووە و کارەکان. وەڵاهی باشە ئێستا تەقریبەن خەریکەوە بەرەو سادە ڕوات بەرەو زیاتریش پرۆسەکەی چکە تەبان یەکسەر هەر دوای یەک دوو مانگ زستان هات بەڵام بە درێژایی زستانەکەش بەڕاستی لە کاتی زۆر سارد و هینا نەبێ نەوەستاون لە کارکردن. تەبان کێشەش هەیە لە بەردەمیا هەندێک کێشەی زیادەڕەوی هەیە ئەمانە چارەسەر کراوە بەلایەنەکان بەڵێ لەو باوەڕام ئەم هەفتەیە ئیتر ئەچێتە مەسەلەی کێش چارەسەرکردنی زیادەڕەویەکان لەم هەفتەیە ئەچێتە بواری جێبەجێکردنەوە و بۆی ئەو شوێنانەی کە تەسلیمیان نەکراوە توانین ئەو شوێنانەشیان تەسلیم کەین بۆی ئەوان بتوانن کاری تیا بکەن بەڵام بەسەر یەکەوە وەکو پڕۆژەکە وەکو کارکردن تایە باشە و دەستخۆشیان زۆر جار بەراوردی شارەکان ئەکرێ خۆ ئێمە وەکو کورسات حەزەکەی لە هەموو کوردستانە خزمەتگوزاری بکرێ بەڵام مەسەلەن سلێمانی لە ڕووی تۆبۆگرافیا ئەوەی تیا ئەبێت کە جگە لە شەقامی 100 مەتری شەقامی تر دروست کرێت؟ نەخێر بەو شێوەیە ئاسانە نییە وەکو کە باس لە هەولێر ئەکرێ هەولێر جیاوازە زەویەکان هەمووی تەختن حەتا تێچووی پڕۆژەکانیش فەرقی هەیە لە هەندێ شوێنا لەوێ. سلێمانی خۆ دەزانی. ئێستا ئەو بودجەی بۆ 100 مەترەکە دانراوە ئەتوانرێت دوو شەقامی پێ بکرێت با وا بڵێین با وا بڵێین مەفهومەکە شەرت نییە بەو شێوە بێ بەڵام با وا بڵێین لەوێ تۆپۆگرافیەکە و جوگرافیاکە لەوێ زۆر ئاسانترە بۆ جێبەجێکردنی لەو جۆرە پڕۆژانە ناڵێین هینیان نییە بەڵام سلێمانی خۆ دەزانی چۆنە ئیتر ئەچیت هەچ پڕۆژە ڕێگاوبانێک و خۆشمانەوە ئیتر چەند ساڵ لە پسپۆری ئەوە بووین ئیتر دەزەیتە هەچ ڕێگایەک ئیتر تۆ هەر یا هەرە بێ شاخ ببڕی یا بێ پڕکەیتەوە لەوێ ئەو کێشانەیان زۆر زۆر کەمترە. بەڵێ کاک توانا پڕۆژەی 2020 هەبوو کە یەکێک بوو لەو پڕۆژانەی کە زۆر هەلی کار ئەڕەخسێنێ ئەم پڕۆژە گەیشتە کوێ؟ وەڵاهی ئەوە سواست دەکەم کە ئەو پرسیارەشت کرد ئێمە لەوە ئینشەڵا زۆر بە باشی چوینەتە پێشەوە و وەبەرهێنەکانیش بەڕاستی تەوان جەهدێکی زۆر ئەرکێکی زۆر کەوتووەتە سەر ئەوانیش و هەمویان لە هەوڵان بۆ بەدەستهێنانی مۆڵەتی وەبەرهێنان و پێدانی زەوی لەوێ بە مۆڵەتی وەبەرهێنانە ئەبێت کە لە ڕێگای دەستەی وەبەرهێنانەوە جێبەجێ کرێ و بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان کەس هەمووی باش ئیشەکا لەو بوارە کەمتەرخەمی نییە بەڵێ پرۆژەیەکی زۆر زۆرمان هەیە ڕاستە هەندێک ڕۆتینمان هەیە ئێمە لە وەبەرهێنان و لە شارەوانی هەوڵەدەین ئەوانە کەم کەینەوە بەڵام چونکە فەرمانگە و شتی زۆر زۆری هەیە لە بەڕاستی لە وڵاتانی ژوایە منە پرسم یعنی ئەوان بە شەرتێ زۆر شتیان حازرە لە ڕووی ماستەر پلانەوە وردەکاریەکان نەخشەی ئێمە نەخشەی وردەکاری یا با بڵێین نەخشەی سێکتەری پێڵین بۆ ناوچەکە ئێمە ئەوانەمان نییە بەڵام هەندێک کەرەستەی پێویستمان خستووەتە بەردەم هەندێک شێوازی بڵین ڕێکاری هونەری و یاسایی ترمان گرتووەتە بەر بۆی ئێمەش بتوانین ئەو زەویانە تەسلیم بە وەبەرهێنەکان بکەین و لەو باوەڕام ئیشەڵا هەر خوا زە بارودۆخەکەمان بۆ ئاسایی بکات لەو باوەڕام لە ماوەی چوار پێنج مانگێکی کە شەش مانگێکی ترە ئیتر دەرەکەوێت دەرەکەوێت ئیتر هەلی کار دروستەکە بۆ خەڵکی بێکار. بەڵێ ئەو هەموو ئەرک و جەهدەی کە کراوە هەم لە ناو شاری سلێمانیە ئیتر ئەبینن پرۆژەی زۆر دەست پێ تقریبا ئەکرێ بڵێ شارێکی ترە لە ناو شارە. بەڵێ بەڵێ بیستیش ئێمە زەویکی زۆر زۆرمان فەراهەم کردووە بە پێی ماستەر پلانێک شوێنی کۆمەڵگای نیشتەجێبوونی تایە ئێستا زۆری دەستی پێکردووە گەنجینەیەکی زۆر هەیە ئێستا دەستی پێکردووە پەیمانگا هەیە قوتابخانە هەیە، نەخۆشخانە هەیە، شوێنی یاری و وەرزش و ئەوانە هەیە، ئەوانە دەست پێکا، ئیتر هەندێکیشی بەڕاستی ئەکەوێتەوە سەر بڵێن حکوومەت کە بێ بۆ هەندێ جادە و ئاو و ئاوەڕۆی گەورە هەیە بێ خۆمان بیکەین، هەندێکیشی ئێمە ئێستا ئەوەی هاتبێتە بەردەمان لە ناو پڕۆژە گەورەکانە داوای لێبوردن لە هەمویان ئەکەین، ئێمە هەموویمان ئیلزام کردووە کە بێ خۆیان جێبەجێی کەن، هەر لە ئاوەڕۆی سنووقی و هەر لە جادەی قیرتاوکردن و لەم ماوەیە بەردەمی عەلوەکە و ئەولاتر هەمووی قیرتاوکردن کرا لەم بەم نزیکانە شوێنێکی کە ئەکرێ هەر هەمووی لەسەر ئەستۆی وەبەرهێنانەکان خۆیان ئەیکن جێبەجێ بەڵێ کاک توانا بەڵێ. پرسی مەبلەغێک پارە دیاری کراوە بۆ پارێزگای سلێمانی هەڵبەتە بۆ پارێزگای هەڵەبجەش دیارە و تەوزیع ئەکرێ ئەولەویاتی ئەو پڕۆژەیە کە ئەگەر بڕە پارەیەک بەر ئێوە بکەوێت لەناو شاری سلێمانیە چیتان لە بەلای ئێمەوە ئەولەویاتی ئەو پڕۆژانە خزمەتگوزارییەکانە بێ بۆی خەڵک ڕزگار کەین لەو مەینەتی کە تیایە لەو گەڕەکانەی کە باس بەڵێ لەو گەڕەکانەی تر خۆ دەزانی مەسایلی ئاوەڕۆ مەسایلی قوڕ و ئەوانە بەڕاستی زۆر زۆر ناخۆشە هەندێ شوێن کێشەی تۆزێ هینی لافاومان هەیە لە یەک دوو شوێنە. پرسیارێکی تر ئەڵێ بێ زەحمەت کارێزە وشک لای مزگەوتی شێخ عەزیز بۆسکانی چەند ساڵە ئەڵێن بەر جادە ئەکەوێت چەند جار بانگیان کردوین بۆ شارەوانی ئەمە ئێستا لە چوارچێوەی ماستەر پلانەکە بەڵێ خۆی ڕێگایەک هەیە ڕێگایەک هەیە بە یاو ئیتر کاریشی بۆ کراوە ئەو مزگەوت و شتەی تریش پێشتر کە لە کارێزەوە شک ڕوخێنرا تەوان ئیمتیدادی ئەو جادە دوو سایدەیە کە بڵین لە لای کۆبانیەوەیەت یەتەوە بەرەو ناوەوە. ئێستا زۆر شوێن لە ڕوخان و ئیستملاک و ئیستبدالەکان تەواو بووە، چونکە بێ لەو ڕۆ قانونیانەوە تەواو ببێ ئیتر و ئەو پڕۆژانەش ئەوەیە کە لەسەر ئەرکی حکوومەت جێبەجێ کرێ. چاوەڕێی بودجەین. چاوەڕێی بودجەن هەموو شتێک بەر چاوەڕوانین. باشە کاک توانا من ئەگەر بێت و دەسەڵاتی کارگێڕی و و داراییتان بۆ دانەبەزێندرێ لە چوارچێوەی لامەرکەزیە لەم هاوینەیە تا ئەگەینەوە زستانی داهاتوو ڕووبەڕووی چی ئەبێتەوە سلێمانی؟ کاکە با من یەک شت عەرزی جەناب بکەم کە وڵات قەیران ڕووی تێکا قەی ناکا بەڵێ لە ساڵانی یەکەما لە ساڵانی زووا سەر لێشێواوی دروست ئەبێ تۆ مەشغوڵی پرۆسە گەورەکەی پرۆسەی ڕووبەڕووبوونەوەی ئەو بۆ شتانەی کە ڕووی یاوە و بۆتە ما سەبەبی قەیرانەکانیش ئەوە تەبان شتێکی ڕاستە بەڵام دواتر وردە وردە ئەبێ تۆ بە عەکسەوە کاری لەسەر کەی لە جیاتی ئەوەی لە جیاتی ئەوەی ڕۆتین زیاکەی لە جیاتی ئەوەی شت قورس کەی ئەبێ سەهلی کەی نمونەیەکی بچووکی حکوومەتی عێراقی بۆ گێڕمەوە لە وەختی بڵین حکوومەتی با بڵین بەسەرچووە ئێمە شتێکمان هەیە پێوترێ مەرجی بەڵێندەرایەتی یەک و دوو وەکو یاسایەک وایە کە پڕۆژە ئەندازیاریەکان و پڕۆژەکان لەسەری جێبەجێکرێ و ئەو یاسا و بڕگانە لە دادگاکانا کاری پێکرێ. یاسایە. بەمە کارەکرا و زۆر توند و تۆڵ بوو. لە عێراق لە ناو وڵاتەکانی کا زۆر هیمانە بوو. کەمترین مەشاکیلی ڕووخانی بینا و پرد و شت لە عێراقا بووە. کە لە زۆربەی وڵاتەکان لە وڵاتە ئەوروپیەکانیشا زۆر هەبووە، لە عێراق زۆر زۆر کەم بوو ئەم بابەتانە. بە پێی ئەوەی کە دروست کرا. هاتە سەرەوەی کە لە پرۆسەی بڵین گەردەلولی بیابانە کە عێراق لایەکی وێران کراوانە هەستان چیان کرد هەستان هاتن بۆ ئەوی کە بتوانن سەر لە نوێ عێراق دروست کرێتەوە ئەو مەرج و ئەو حاڵەتی کە لەو مەرجی بەڵێندەرایەتیانە هەبوو هەستان بە کۆمەڵی ڕێنمایی نامیلکەیەکیان پێ دەرکرد ئاسانکاریان خستە بەردەمی موهەندیس بۆنمونە من باس لە شتی هەندەسیە کاک مومکینە لە بوارەکانی کەشا وایان کردبێ ئاسانکاریان خستە بەردەم دەسەڵاتیان خستە بەردەم زیاتر بۆ بۆی لە لای خۆی بتوانێت جێبەجێی کە ئەگینا تۆ گەر ئاسانکاری نەکەی بە تایبەتی لە قەیرانە تۆ ناتوانانی بچیتە پێشەوە ناتوانانی تۆ تەعویزی ئەو مدەیەش کەی تۆ کە تۆ تیا وەستاوی ئێمە ئێستا چەند ساڵە وەستاوین لە ساڵی چواردەوە لە مانگی دووەوە وەستاوین لە زۆربەی شتەکان هەر هەبووە دەستخۆشی لە هەموو لایەک ئەکەین هەچ پڕۆژەیەکی ڕێگاوبان بووبێ نەخۆشخانە هەبووبێ شتی وا بووبێ هەر کراوە مەسایلی تەندروستی بووبێ بەڵام لە دوای ئەوەوە ئەبێ تۆ ئێستا زۆر زۆر لەو ڕۆتیناتە کەم کەیتەوە و دەسەڵات بخەیتەوە بەردەمی دام و دەزگاکە و فەرمانگەکان بۆی بتوانێت نەک هەر ئەو کارە بکات تەعویزیشی بکاتەوە ڕاستە شتێکیش هەیە بێ بوترێ هەموو شتێکیش هەر مەسەلە بودجە نییە یعنی گەر تۆ دەسەڵاتی کارگێڕی و یاسایی و هەبێ تۆ توانی بە هەماهەنگی بۆ نمونە لەگەڵ وەبەرهێنەرەکانا تۆ بتوانی ئەوە بکەی لەگەڵ کۆمپانیاکانا بتوانی ئەوە بکەی. کەواتە ئەگەر ئەمانە نەبێت لەو وەستانەی کە وەستاوە ئەوەستن؟ بەڵێ ئەرە وەڵا بەرەو وەستانە ڕوا و بەرەو خراپتریش ئەبێ وەکو بۆ نمونە بتم پار ئێمە بەرگەمان گرت بە کە توانیمان تۆزێ لەو جەزرە وەسەتی و لە هینەکان و پارکەکانا هەرچۆنێ بێ ڕایکێشینە ئێمساڵ چی بکەین؟ باشە دوو سێ پرسیار زۆر بە کورتی وەڵام بەیتەوە کارمەند ئەڵێ یاسای ژێر تاوەرەکان چۆن و چۆن قەرەبوو ئەکرێنەوە لە 1600 مەتری بەرکەوتووە خەڵکی لەو جۆرە و بەڕێز پارێزگاری سلێمانیش لە بەرنامەیەک باسی کرد کە خانوو بۆ خەڵکی کەمدەرامەت و هەژار دروست دەکرێ ئەمە کاک ساڵح پرسیاری کردووە ئەمە چی بەسەرهات ئەم دووە ئەگەر زۆر بە کورتی ئەوەی پارێزگا هەموومان هەماهەنگین لەگەڵیانە کە چۆن خانوو بۆ مۆزەف دروست کرێ وەکو شوقە و شتی وا ئێستا تۆزێ بیرۆکەی خانوو کەمترە وەکو شوقە و شتی وا دروست بکرێ بۆ هی کەم دەرامەت دروست کرێ لەو باوەڕامە لەو باوەڕەدام ئەشکرێ بەڵام تۆزێک یاسا و لەو ڕێنمایانە و تۆزێ دەسەڵات فەراهەم بکرێ بۆ کێ ئەکرێ با بکرێ یانی مەسەلە ئەوە نییە بەڵام بۆی بتوانرێت تۆ بەرچاو و ڕوون بێ بتوانی ئەو هەماهەنگیە بکەی و هەروەها قەیچێکە ئەو موئەسەساتی یا دام و دەزگایانەی کە ڕەقابن چاودێرن با ئەوانە خۆشیان بەشدار بن لەو بوارە دوایی با دوایی با بێ خۆشی هەنگاوی بڕیوە ئەو پڕۆژەیە؟ بڕیوێتی بەس زۆر خاو و کەمە زۆر خاو و کەمە و بەڵام قسەی باشی لەسەر کراوە ڕێنمایی هونەری و یاساییمان ئێمە هەمووی داڕشتۆ بۆ ئەو بابەتە ئیتر ڕەزامەندیە کۆتاییەکان ماون بۆ ئەوانە ئەگینا زەوی هەیە بەڕاستی وڵاتی ئێمە وڵاتێک نییە کاکە بینرێ زەوی زۆرمان هەیە خێر و بەرەکەتێکی زۆر زۆرمان هەیە خەڵکێک هەیە کە بتوانێت بەشداری بکا لەوە بەڵام ئەوەمان ماوە کە تۆزێ یاسا و ڕێنمایی تۆزێ ڕێکی خا بۆمان و بەرچاو ڕوونیشمان هەبێ بۆ هەموو کەسێک بۆی بتوانێت شتەکە بکا چونکە هەچ کەسێک بێ لەم هەماهەنگیە بکا ئەبێ کۆمەڵێ شتی لەبەر دەسا بێ کۆمەڵێک ڕێنمایی لەبەر دەسا بێ بۆی دوایی هەم. کەس لۆمەی لەسەر نەکا جیاوازیش دەرنەچێ. ئەوەی قەرەبووەکە ئەوەی ژێر تاوەرەکە. بەڵێ ژێر تاوەر و شتی ئەو شتێک کە هەر لە چەند ساڵە هەیە تۆزێک کێشە دروست بووە لەبەرەوەی بڵین محەرەماتی تاوەر و شتەکان زیایی کردووە بەڵام ئەوانەی کە لە ژێر تاوەر کەونە ژێر تاوەرەکانەوە ئەگەر کاتی خۆی ئەو بە زیادەڕەوی ئەو شتەی دروست کرد بێت تەبان قەرەبوو ناکرێتەوە بەڵام ئەگەر ڕەزامەندی شوێنی هەبێ زەوی خۆی هەبێ و لە زەوی خۆی بێ بۆ نمونە گرێبەستی کشتوکاڵی بێت چێک بێ لەو بابەتانە بە ئەکیدی ئەکرێ بەڵام وەکو دامەزراوەکان ئەگەر شتێک نەبێ مۆڵەت و ڕەزامەندی و شوێنی دامودەزگا پەیوەندیدارەکانی نەبێت تەبان دامەزراوەکە دامەزراوەکە قەرەبوو ناکرێتەوە بەڵام زەویەکەی بۆ ئەکرێ. بەڵێ دوا سەرنجی بەڕێز کاک توانا بە کورتی بێ سوپاس دەکەم. وەڵاهی من دوو شتم هەیە دوو شتی زۆر گرنگم هەیە یەکێک لەوانە حەزەکەم هەر زوو باسی کەم کە ئێمە لە مانگی داهاتووە وابزانم ئەکەوێتە نۆی سێوە بانگێشتی هەموو ئەو کۆمپانیا و وەبەرهێنەکانمان کردووە کە کۆمەڵگای نیشتەجێبوون و لەگەڵ مۆڵ و مارکێت و پرۆژەی گەورەی خزمەتگوزاری وەکو هینی وەبەرهێنان با بڵێین گەنجینە و ئەم شتانە بانگێشتی هەمویان کۆکەینەوە لە هۆڵە گەورەکەی پارێزگای سلێمانی بە ئامادەبوونی زۆر لە لایەنە پەیوەندیدارەکانی حکومی و نیمچە حکومیەکانیش بۆ ئەوەی کە ڕێنمایی خۆمان پێ بدەین چونکە کێشەیەکی زۆر زۆرمان هەیە لە ناو کۆمەڵگای نیشتەجێبوونەکانە و کێشەیەکی زۆر زۆرمان هەیە لە ناو ئەو پرۆژە وەبەرهێنانەکانە بۆی وەبەرهێن جوان تێبگا خۆی و ئەندازیار و یاساییەکانیان کە چۆن ئێمە ئەم کارانە ڕێگەخەین و ڕێکمان خستووە ئەوە یەکێکە لە شتەکان. دوو، حەزەکەم باس لە پرۆسەی بەڕێوەبچوونی ئیش و کار بکەم لە شارەوانی سلێمانی کە بە هاوڵاتیانی ڕاگەیەنمەوە جارێکی تر کە ئێمە پرۆسەیەکمان دروست کردووە، سیستمێکمان داناوە، هاوڵاتی هیچ پێویستی بەوە نابێ نە سەرۆکی شارەوانی، نە جێگر، نە یاریدەدەر، نە ئەم جۆرە کەسانە ببینێ، خۆی لە یەک پەنجەرەوە تەسلیمێکا، کۆدی خۆی وەرەگرێ، ئەوراقی خۆی تەسلیمەکا، ئیستنساخ وەرەگرێ لە بەردەمیا. لەبەرئەوە من ئەمەوێت ئەو ڕێنماییان بکەم، ئەرک و عەزیەتی چاوەڕوان کردن، چونکە ئێمە قەڵەباڵغێکی زۆر زۆر لەسەر سەرۆکایەتی شارەوانی و بەڕێوەبەرایەتییەکانیشە، ئەو ئەرکە نەخەنە سەر خۆیان. خۆی تەسلیمی معامەلەکەی بکا، بێتەوە لای، یانی باوەڕ کە بێتە لای سەرۆکی شارەوانی نەیەت، پڕۆسەکە ڕێنمایی بێ، یاسا بێ بۆیە کرێ، پڕۆسەکە ڕێنمایی و یاسا نەبێ بۆی ناکرێ. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەڕێز توانا کەبا سەرۆک شارەوانی سلێمانی سپاس بۆ بەڕێزتان. سەلامەت بن یاخوا. بینەرانی خۆشەویست لەگەڵ هاوکارانم پانۆرامای ئەمشەومان پێشکەش کردن بە هیوای ساغ و سەلامەتی بۆ هەموو لایەکتان خواتان لەگەڵ.